حەزەکەم بزانم خورما ئەگەر بە تاک بخورێ یعنی سونەتە، ئاماژەی پێکراوە لە فەرموودەیە کە بە تاک بخورێت، و هەمان پرسیارشم بۆ کاک دکتۆر هەیە لە ڕووە پزیشکیەکەوە. بەڵێ. طبعا لە مەسئلەی تاک و جووت و ئەو بابەتانە پێغەمبەری خوا صلی الله تعالی علیه وسلم یعنی تەرکیزی لەسەر مەسائلی وتر کردیە، یعنی لە هەموو بابەتەکانە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمی ان الله وتر يحب الوتر، خوای پەروەردگار خۆی وترە و نافەرمی ان الله واحد. وتر طبعا لەوەش مصطلحێکی تایبەتە کە لەسەر ڕابوەستی زیاتر ان الله وتر، چونکە بیگوت با واحد دەبی لە خوار واحد یەکێکی دیکە هەبووە، یعنی دایم سحات بە قورئان حسابی مصطلحاتەکە. بەسەکە فەرمی ان الله وتر، خوا وترە، وتریشی خۆشەوێ. لۆی پێغەمبەری خوا صلی الله تعالی علیه وسلم ویستیتی ئەو قاعدەی لە هەموو شتەکان تەرتیب بکە. حکمەتەکەشی ڕەنگی زۆر جاری وایە عەقڵی ئینسانی نەگاتە هەندێک لەو بابەتانەی کە پێغەمبەری خوا صلی الله تعالی علیه وسلم وەکو هیچ کردیتی، بەڵام زیاتر تەنظیمە، یعنی زیاتر ئینسان بەردەوام ئەتوە گەر بێت و مەثەلەن دقەتت دابێتێ کە تو یەکێکی ئەخۆی دایم سحات کە ئەبیتە دوو، وەک ئەوەی بڵێ نفسی ئینسانی داوا ئەکە ئەبیتە سێ، بۆ خاطری نەگاتە حالەت ئیسراف و دایم سحات حیسابی لە بۆ چ کردە، لە بۆ ژمارە کردێ بە تەرکیز، یعنی دەیەوێت سێ شتا ئینسانی فێر بکە، فێری تەنظیمت بکە، چونکە لە ڕووی ڕێزبەندی و ژمارەیەوە ئینسان ئەگەر بێت بە ژمارە ڕۆوی فێری تەنظیمە بی، دوو دەیەوێت فێری ئیسرافت نەکە، سێ دەیەوێت ئیلتیزاماتیشت هەبی. چونکە تو کات ئیلتیزامات بە ئەمری پێغەمبەری بوو عەلەیهی سەڵات وسەلام خۆی لە خۆیدا جۆرێک لە ئیطاعەیە. لێ بەڕاستی فعلا ئینسان ئەگەر بێت و ڕۆژێ بشێنی بە قەسپەکی طبعا واردە پێغەمبەری خوا صلی الله تعالی وسلم، یعنی یەک لغت پێغەمبەری خوا صلی الله تعالی علیه وسلم ئاوای فەرمووە، پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمی حدیثەکە بێ مامۆستا بزانین. بەرێ، بەرێ. بزانین عادە فەرمی نەفسەکەی كان خوا. النبي صلی الله علیه وسلم يفطر على رطبات، ها بجمعه نانك تنا يك، يعني لا حديث بيشو فرمت إذا أفطر أحدكم فليفطر على تمر. أو تجي تمرات. فإنه بركة، يعني بابتك هم بتمر هنا وهم برطبات شي هنا بجمع، فرمي فإن لم يجد افطر على تمرات. اگر بێت و ڕوتەب نەبووە کە ئەوەی کە کاک دکتۆر باسی کرد ڕوتەب کۆمەڵێک تشتی پێ ئەوەی زیاترە کانزای زیاترن، ئەگەر نا حەدیثەکە ئیمامی ترمذی ڕیوایەتی کردێ ئەفەرمێگە ڕوتەب نەبوو با لەسەر چەندنکە قەسپەکی، چونکە قەسپ وشک کراوەی ڕوتەبیە کە وشکە کرێت و بە طبیعاتی حال بچیت هەندێک لەو خصوصیاتانە لەدەست بدا. و ئەفەرمی فإن لم يجد ئەوە ئەفەرمی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم حسوات من ماء، ئەگەر نا لەسەر چەند قومە ئاوێک. لێ پێغەمبەری خوا صلی الله علیه وسلم وای باس کردێ، چونکە حەسەب ئەوەی کە ئەمن بیستیتم لە مەقالات و لە زانایان دەڵێن ئەگەر تو کاتێک کە سێ دنکە ئەخۆی بای ئەوەندەی کانزاد دەستەکەوی، یعنی بای ئەوەندەی جسم شتەکی دەستەکەوی کە تەعویزی ئەوەی پێ بکاتەوە کە لە ڕۆژانە لە دەستی دایە لە خلالی 12 سەعات، 13 سەعات، 14 سەعات، 15 سەعات ئەو مادانێک کە لە دەستی داینە ئەتوو لە دەرەنجامی خواردنی ئەو بابەتانە ئەتوانی جا حتماً ئەتوو ئەگەر بێت توی قەسپەشی بخۆی وچ ئەوەی نییە کەسێ قەسپا خۆی جەنابی کاک دکتۆر. لێ پێغەمبەری خوا صلی الله تعالی علیه وسلم بە هەردوو کای هینایە، بە معنی ئەوەی ئەگەر یەکیش بێ هەر ئیعتیادیە و هەروە ئەگەر دووش بن سێش بن هەر ئیعتیادیە، بەڵام ئەو حەدیثانە ئەو حەدیثە بەسەریاندا دەبیتە حاکم إن الله وتر يحب الوتر، خوای پەروەردگار وترە و هەروەها وترشی خۆشەوێت. میهرەبانی، دڵسۆزی و لێزانی.